دیاردەی بڵاوبوونەوەی زۆربوونی سەگی بێلانە هاوڵاتیانی شاری ڕانیەی هەراسان کردووە، بەجۆرێک ناو بازاڕ و کوچە و کۆڵانەکان، تەنانەت پارکەکانیش بوونەتە پەناگەی سەگی بەرەڵا. هاوڵاتیان داوا دەکەن لایەنە پەیوەندیدارەکان چارەسەری پێویست بدۆزنەوە و ئەم مەترسییە لە خەڵک دوور بخەنەوە. سەرەتا کاسبکاران کە دێنە دوکانەکانی خۆیان دەکەنەوە تەماشاکەن بەردەرگەی هەر یەکێک لە دوکانەکان چەندان سەگی بەڕەڵای لێیە ئەوە یانی خاوەن دوکان یان کاسبکار سەرەتا ئیشی ئەوەیە سەگەکان دووربخاتەوە وێڕای ئەوەی کە دیاردەیەکی زۆر ناشیرن و قێزەوەنە بەڕاستی جێگەی مەترسیشن ئەمە داوا لە لایەنی پەیوەندیدارەکەین بەڕاستی یانی کۆمەڵگا چیتر لەوە ناشیرینتر نەبێ ئەو سەگە بەڕەڵانە لە شەڵتەرێک دابنێن. ئەمن منداڵم تەلەبەیە دەبی بۆ خۆم دوکانی بەجێ بێڵم بچمەوە منداڵەکان بەرم بەرمەوە مەکتەب لەبەر ئەوەی سێک پەلاماری نەدا هەر باوەڕێکی کارئاسانی کارئاسانێکمان بۆ بکەن چونکە یەک منداڵ ناوێرێ بێتە دەرێ ئەوەندەی سەڵێنە زۆر جێگای مەترسیە ئەگەر جێگای مەترسی نەبێ بۆ خۆم لەگەڵیان ناچمەوە پەلاماری دا چ بکەم. ئامارەکانی تەندروستی ڕاپەڕین جێگای مەترسین، بەجۆرێک لە شەش مانگی ئەمساڵدا 231 حاڵەتی گازگرتنی سەگ لە هاوڵاتیان لە بەشی فریاکەوتنی نەخۆشخانەکانی سنووری ئیدارەی ڕاپەڕین تۆمارکراون و چارەسەریان بۆ کراوە. بەپێی ئاماری شەش نەخۆشخانە لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین، لە ماوەی شەش مانگی سەرەتای ئەمساڵ زیاتر لە 231 حاڵەتی گازگرتنی سەگ هەبووە لە هاوڵاتیان لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین، ئەو حاڵەتانە لە فریاکەوتنی نەخۆشخانەکانی سنوورەکە چارەسەریان بۆ کراوە. یەکێک لەو گرفتانەی کە ئەم حاڵەتانە بۆ تەندروستی دروست کردووە بووەتە هۆی کەمبوونەوەی دەرزی دژە سەگ بەتایبەتی لە نەخۆشخانەکان کە بە بەپێی ئەو ئامارانەی کە لەبەردەستدا حاڵەتەکان لە چاو ساڵانی ڕابردوو زۆر زیادی کردووە، بۆیە داوا لە لایەنە پەیوەندیدارەکان ئەکەین ئەو بەڕێزانەی کە پەیوەندیان بەم حاڵتانەوەیە چارەسەری پێویستیان بۆ بدۆزنەوە. بەپێی زانیارییەکانی پەیام، زۆری حاڵەتەکانی گازگرتن و پەلاماری سەگی بێلانە لە سنووری تەندروستی ڕاپەڕین، وای کردووە دەرزی دژەڤایرۆسی سەگ ڕوو لە کەمی بکات و مەترسی نەمانی بکرێت. نەمانی ئەم دەرزییە لەگەڵ زیادبوونی ژمارەی سەگی بێلانە و پەلامارەکانیان بۆ سەر هاوڵاتیان مەترسییەکانی زیاتر کردووە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری ڕاپەڕین.